بناوی خدای بخشنده مهربان خوشویستان ام جاره باز لا داخل کردنی زانیاری و وێنە ئەکەین بۆ کاڵاکانی کۆگا کەمان ئەچینە بەشی کۆگا لێرە بەشێکمان هەیە وێنە و زانیاری کاڵا ئێمە ئەر کاڵایەکمان هەبێت توانی زانیاری زیاتری ئەم کاڵایە داخل بکەین و یاخود وێنەیەک بۆ ئەم کاڵایەش داخل بکەین ئەچینە بەشی وێنە و زانیاری کاڵا ئێستا ئەمە پۆتاسیۆمە لێرەش بە هەمان شێوە پۆتاسیۆم ئەم دایلۆگ بۆکسە ئەکرێتەوانێت وێنەی کاڵاکە توانی دەبڵ کلیک بکەیت لە هەر شوێنەیەک کە وێنەیەکت هەیە لە ناو بەرنامەکە یاخود لە هەر بەشێکە بۆ نمونە ئەگەر من ئێستا وێنەیەک ئەدۆسمەوانێ هەر وێنەیەک هەبێت ئەتوانی لێرەدا شێوەی پیشاندانەکە بە شێوازێکی تر بێ کە وێنەکە ئەبینیت لێرە یا خۆشەویستان ئەمە زیاترەکە بۆ نمونە کە هەر وێنەیەکت هەبێت هەر وێنەیەکت هەبێت بزانی چۆن وێنەکە بەکار ئەهێنی یاخود داخڵیەکەیت ناو ئەم بەشە بۆ نمونە ئەگەر من بمەوێت ئەم وێنەیە دابنیم بۆ ئەو مەوادە دوای ئەوە خەزنی ئەکەم بەم شێوازە خۆشەویستە سادایە خەمەوانی ئەمە وێنەیەکمان زیاد کرد بۆ ئەم کاڵایە ساگە کاڵایەکی تر بێت ئێستا بۆ ماسمەوە وێنە و زانیاری بە هەمان شێوە ئەم کاڵایە یاخود کاڵاکەی پێش و پۆتاسیۆمە وێنەکەی ماوە وێنەکەی ماوە ساچمە بۆ نمونە ئەم بەشەیان وێنەیەکی تری زافاکەم لێرە کلیک دەکەم لەسەر وێنە یا دەبڵ کلیک دەکەم لەسەر ئەم شاشە ساچمە وێنە وێنەیەک بۆ ئەمە زیاد دەکەم بۆ نمونە ئەم وێنەیە ئیزافاکەم دەبڵ کلیک دەچێتە ناوی و یاخود زانیاری ئەنووسم یان هەر زانیاریەکم بوێت ئیزافی ئەەکەم بۆ ئەم کاڵایە بۆ نموناگەرم کاڵای تۆ شێوازی بەکارهێنانی ەکە دەرمان بێت لێرە ئەتوانی بینووسیت لە کاتێک کە کاڵاکە ئەدۆزیتەوە توانی بڵێ بەم شێوازە بەکارهێنرێت هەر زانیارێکی تری دەبێت داخلیەکەی کلیک دەکەی لەسەر خەزنکردن ئەم زانیاریە لەو مەوادەیە خەزن ئەبێت بۆ نمونە شەر کاتێککە ویستت بیبینیتەوانێت لێرە کە هەڵی ئەبژێریت ئەمە زانیاریەکە دێتەوانە بینیتەوە لەگەڵ وێنەی کاڵاکە بتێ بیگۆڕی دووبارە دەبڵ کلیکێکەکەی وێنەکە ئەگۆڕێ خەزنی ئەەکەیتەوانێت ئەگەر ویستێت ئەم بەشە بگۆڕێت بەم شێوازە خۆشەویستان ئەتوانی وێنە و زانیاری بۆ کاڵا زیاد بکەیت کە لەناو کۆگادا هاتە